ئازیزانی سایکۆفێر، بە ناوی خۆم و بە ناوی دکتۆر هەژۆ، بە ناوی گروپی سایکۆفێر، بەخێرهاتنی هەمووتان دەکەم. یاخۆ بەخێر بن، بەخێر بن بۆ وەرزی دووەمی وێبینارەکان هی سایکۆفێر کە وەرزی یەکەمە تێپەڕاندووە بە سەرکەوتووی. ان شاء الله ئەم وەرزش دەست پێ ئەکەین بە چەندین بابەتی تر و بابەتی بەهێزتر و ئەم شەویش لە خزمەت جەنابتان دەن بۆ پێشکەشکردنی وێبینارێکی تر لەگەر دکتۆرە هاژە تەها، پسپۆری دەروونزانی پەروەردەی، پسپۆر لە بواری دەروونزانی پەروەردەی. ئەگەر بین باسی کورتێک لە ژیانی دکتۆرە هاژە بکەین، دکتۆرە هاژە تەها محەممەد لە شاری هەولێر لەدایک بووە، لە زانکۆی سەلاحەدین تەواوی کردووە، ماستەر لە میسر بەدەستی هێناوە لە زانکۆی ئەسکەندەریە، هەروەها دکتۆراکەیشی لە زانکۆی کۆیە لە بواری ئۆتیزمە بەدەستی هێناوە. هەروەها لە ساڵی 2007 مامۆستای وانەبێژ بووە، لە ساڵی 2008 وانەی کۆمپیوتەر لە سەنتەری گەنجان بۆ کۆمەڵێک کەس پێشکەش کردووە. لە 2007 بۆ 2011 فەرمانبەر بووە لە زانکۆ و هەروەها لە 2014 تاکو ئێستا بەردەوامە لە پرۆسەی مامۆستا لە زانکۆی کۆیە دەرس دەڵێتەوە لە بەشی پەروەردە و دەروونزانی، هەروەها لە بەشی پێشتریش لە بەشی باخچەی سەوان دەرسی وتیتەوە. هەروەها توێژینەوەکانی لە چەندین زانکۆ و گۆڤار بڵاوکراوەتەوە. توێژینەوەکەی بڵاوکراوەتە لە زانکۆی کەرکوک، لە زانکۆی پزیشکی هەولێر، عەفو، لە گۆڤارەکانی زانکۆی کەرکوک و گۆڤاری زانکۆی پزیشکی هەولێر. هەروەها دکتۆراکەی لە زانکۆی ڕاپەڕین و گۆڤاری زانکۆی ڕاپەڕین و گۆڤاری زانکۆی کۆیە بڵاوکردەوە. دکتۆرە یاخوا بەخێر بێی. سەرەتا بە ناوی خوای گەورە میهرەبان سڵاوتان لێ بێت هاوڕێیان و خوێندکارانی ئازیز. سپاس بۆ کاک شکار کاک زەید کە ئەمیان بە شانی ئەوەی زانی کەوا سیمینارەکەتان یان وێبینارێک پێشکەش بکەن، ئەوەی گەورەی خۆیانە. زۆر خۆشحاڵیشم بێجگە لە خوێندکارانی زانکۆی کۆیە ئەجارە لەگەر خوێندکارانی زانکۆی سەڵاحەدین و زانکۆی سۆران، نازم جا ئەگەر خوێندکاری زانکۆی تریشی لەگەڵدا بی، بەڵام خۆشحاڵم. هیوادارم ئەو بابەتێک ئەوڕۆ پێشکەشی دەکەین جگە ڕەزامەندی هەم لایەکی بتن و گفتوگۆیەکی زانستی پڕچێژ ئەنجام بدەین. پێشەوە دەست پێ بکەین، کاتەکە سەعاتێکە، ئەگەر بتوانین لە ماوەی 45 50 خولەک بابەتەکان پێشکەش بکەی، هەرچەندە بابەتەکەی تۆ بەڕاستی زۆر هەڵگرێ و سەرەوەندەمان پێکەی، ئینشاڵڵا 10 دەقە تا چارەکێکیش بۆ پرسیار و وەڵامدانی ئەگەر خواتان باقی کات بتوانین. ئینشاڵڵا دەست خۆش بێ. بەڕێزان، ئەو بابەتەی ئەوڕۆ هەڵبژاردیە بە ڕاوێژ لەگەڵ کاک زەید و کاک شکاریش پێم باش بوو ئەو ڕێکاریانەی کە پێویستە ڕاهێنەرێک بگریتە بەر بۆ دەستنیشانکردن منداڵی ئۆتیزم، لەبەر ئەوەی هەستم کرد هەڵەکی زۆر لە دەستنیشانکردن دەکرێتن، بە حکمی ئەوەی کە بەحسی دکتۆراکەشم لەسەر ئۆتیزم بوو. تەماشا دەکەین جاری وا هەیە منداڵ دەستنیشان کرا بە ئۆتیزم کەچی ئۆتیزم نییە، بە ئەوەی کە لە سەنتەرەکانن زۆر جار گلەیەکی زۆریان لەو لیژنانە هەیە کەوا منداڵی ئۆتیزم دەستنیشان دەکەن. منداڵی بە ئۆتیزم دەستنیشان کرا کەچی بەخۆی تەحەڕوشی جنسی پێکرا مندارەکە، لەوەی وای لێهاتیە هەمووش سیفەت و نیشانە و ڕەفتاری وەک ئۆتیزمێکی لێهاتیە. منداڵ هەیە بە ئۆتیزم دەستنیشان کرا کەچی منداڵەکە بۆ خۆی لەبەر ئەوەی کە ڕووڵاڵە، داوای لێ دەکەم بۆ لەو شێ، بەڵام یعنی نابیستی و قسەش ناکات و هەردوو هەستی بیستن و قسەکردنی ئیش ناکاتن، ئەو منداڵە ناتوانێت کو تەعبیر بکات لەوەی کە ئازارەکی هەیە، زجی لێشی، برسیتی، لۆیە تەماشا دەکەین وەکو ئۆتیزمەک هاوار دەکاتن، ڕەفتار دەکاتن. جاری وایە بە ئۆتیزم لە قەڵەم درایە، یان هەندێک جار واتەزان هەر مندارێکە قسەی نەکرد ئەو منداڵە ئۆتیزمە. بەتایبەتی لە مجتەمەعیمە زۆر لە دەوروبەری خۆمان یان دەبینی داک و باب هاتیە گوتیتی مندارەکەم قسان ناکا، قسەی خراپە، دەبی ئۆتیزم نەبیتم. کاتێک کەس داک بابە پێ خۆش نیە منداڵەکەی لە یەکێک لە خاڵی دەرسی تایبەت، بە تایبەتی مەسەلەن جاری وا ئۆتیزم ناوکەی زۆر بە خراپی ڕۆشتی، ئەو واتەزان ئۆتیزم بەس هەموو لایەنێکی هەر سلبیە، کەچی ناخێر هەندێک لایەنی پۆزەتیڤیشی تێدا و ڕێژەی ئۆتیزمیش بەردەوام لە زیادبووندا بەپێی ئەو توێژینەوانەی کە بۆ ئەخیرانە کە ئەنجام درایە. بە تایبەتی دکتۆر عادل ساڵحی توێژینەوەیەکی زۆری ئەنجام دایە کەوا لە 2030 بەڕای ئەوی کە هیچ منداڵێکی ئاسایی لەدایک نابی، کە هیواداری وانە بی، جارێ توێژینەوەکان پێشبینیە و هەروەها بەردەوام لە زیادبووندایە، بەردەوام لە زیاد. لەوەی کە لە پێناسە عەلمیەکان کە سەیرمان کردیە، وەکو خۆم کە ئیشم کردیە لە گەرمیان، بریتیە لە شڵەژانێکی گەشەی دەماری. مەبەستمان چیە لە گەشەی دەماری؟ واتە ئەو گەشەی مێشکی منداڵەکە کەوا تووشی شڵەژانێک دەبی لە ڕووی فەرمان جێبەجێکردن و خانەکان، ناسراو بە لاوازی پەیوەندی کۆمەڵایەتی و پەیوەندی زمانەوانی، واتە لە ڕووی کۆمەڵایەتی و سەرەڕای باسی هەندێک لە نیشانەکان دەکەین، بەس وەکو پێناسەکە بریتیە لە شڵەژانێکی گەشەی دەماری کە ناسراوە بە لاوازی پەیوەندی کۆمەڵایەتی، پەیوەندی زمانەوانی بە شێوەی زارەکی و نازارەکی، چەشنە ڕەفتارە دووبارەییەکان کە پێی دەڵێن السلوكيات النمطية، ناسراو بە خود تەنیایی، تەنیا بیر لە خۆی دەکاتەوە، بە شێوەی ڕاستەوخۆ کاریگەری لەسەر چ هەیە؟ لەسەر گەشەی فەرمانەکانی مێشک هەیە، واتە مێشک دەبی چ؟ دەبێت تو نیشانەکانی بزانی. کو دەزانی من خەمۆکیم هەیە؟ کو دەزانی ئەمن دواکەوتووی ژیریم هەیە؟ کو دەزانی من ئۆتیزمم هەیە؟ کو دەزانی ئەمن بۆ نمونە شەقیقەم هەیە؟ ئەوەش بە هەمان شت، یعنی دەبی ئەتوانێت نیشانەی بزانی هەتا بتوانی منداڵ بە چی ئۆتیزم دەستنیشان بکەیت. بەداخەوە ئێستا کە زۆر ئەو هەڵەی کە دەستنیشانکردنی کردو لە ئەنجامی چیە؟ لە ئەنجامی ئەوەیە بە هەڕەمەکی یان هەر یەک دوو نیشانەی دەبینیتن دەرێ مندارەکە ئۆتیزمە. جاری وا هەیە مرۆڤ هەیە ئۆتیزمیشی هەیە بەڵام دەرنەکەوتێ لەبەر ئەوەی ئاستەکەی سادە بووە. ئینجا سەر دوای باسی ئەو شتانە هەندێک دەکەین. ڕاستی چی کاک زیک باسی ڕاستی ئەوە زۆر هەڵدەگری، چەندین سیمیناری پێویستە، چەندین وانەی پێویستە، بەڵام هەوڵ دەدەین بەبێ توانا کورتی بکەینەوە. زۆربەی نیشانەکانی ئۆتیزم بەو شێوەیە، بەڵام هیچ گوتمان لە زیمە لەلای هەموو منداڵێکی ئەو نیشانانە هەبی تەبی کە دوای باسی دەکەین و بێجگە لەوەش. باشتر وایە جاری وایە هەندێک ئەوانی پسپۆڕانی بوارش باشتر وایە چەند پێوەرێکی تر بۆ ئەوەی زانستی تر و ئەکادیمی تر ئیش بکەیت لەسەر ئەو بابەتە. یەک لە نیشانەکان تایبەتمەندی هەڵچوونی و ڕەفتاری منداڵەکە، واتە منداڵەکە ڕەفتاری نامۆ دەکات نائاساییە و مەبەستمان چیە؟ ئەتوو منداڵێکی ئاسایی سەیری بکە لەگەڵ منداڵێکی دیکە مقارنەی ڕەفتاریان بکە بزانە تا چەند جیاوازیان هەیە. هەندێک لە ڕەفتارەکان مەسەلەن contact ی چاو جاروان لەگەر ناکاتن یان تەماشای پاکەت چی دەکاتن بەسەریدا دەسوڕێتەوە. لەلایەنی دیسان هەڵچوونەکانی جیاوازە، هەڵچوونەکانی بۆ منە نەوبەی غەضب دەیگریتن، نۆرەی تووڕەیی دەیگریتن، بە بەسیترین شت بێزار دەبی یان هەر هەڵچوونی نییە. هەڵچوونەکان وەکو خۆشەویستیە، تووڕەیە، خۆشەویستی لۆدا چیرۆ ئەوەی ڕاستی ئەو قسەیش کە دەکرێتن ئێستا کە ئەم گومان هەندێک لەو بابەتەش هەیە وەکو سەرچاوەکان باسی دەکەن، چونکە بە حوکمی ئەوەی کە توێژینەوەکەم لەسەر بۆ زۆر مقابلی داک و بابانم کردیە، داک هەیە دەلێ ڕاستە مەسەلەن ئەگەر ئەم توڕە بم، ئەگەر من بگریم، ئەگەر ئەمن نەخۆش بم، دار ئۆتیزمەکە تەماشایەکی ساردم دەکاتن، هەستی خۆی دەرنابڕێ. زۆر جار دەڵێم ئەگەر ئۆتیزم تەنیا هەر ئەوەی کە نەتوانی هەستەکان دەربڕی نەک ئەوەی کە هەستی پێ ناکاتن، بەس چونکە هەستی دەرنابڕی لۆیە هەستی پێ ناکەی. ئەتوو وەکو ڕاهێنەر وەکو داک و باب ئایا هەستی ڕاستەقینەی ناخی چیە ئەو دارە؟ بۆ نمونە چونکە مەسەلەن داکێ گوتیتی ئەمن 2 ڕۆژ 3 ڕۆژ لە مارێ نەبووی، ئەم دارم نانی نەخواردیە، لەکن دەرگەی حەوشی ڕاوەستایە بۆچی هەر ئەوەندە ئەمن هاتمەوە ڕاست خۆی باوەشی پێدا کردیمە. کەچی لەوان مەسەلەن یەک لە نیشانەکان سارد و سڕیە لەم دارکە، هیچ هەست و سۆزەکی لە دەوروبەرەکەی نییە. لەوانە page ێک هەیە بە ناوی ڕەسەنی جەلیزادە ئۆتیزمی هەیە، تەماشا دەکەی هەستی لۆ خوشکی لۆ کچی خوشکی هەیە، بەڵام ئەم دەرێ هەندێک جار هەیە بەپێی ئاستەکەش ئەو دەگۆڕێ ڕێژەی ئەو نیشانانەی کە هەیە بەپێی ئینجا لێ لێرە ئەمە ئەگەر ڕێژەکانمان دیاری کرد بوونە تایبەتمەندی هەڵچوونی ڕەفتاری تا ڕادەیەکی هەیە، تایبەتمەندی جوڵەیەکە ئەوەکانی دیکە ڕێژەیەکی هەیە، بەو ڕێژەیە دەتوانین ئەمە ئاستەکەی دیاری کەین، بەپێی ئاستەکەش بەرنامە پرۆگرام ڕاهێنانی لۆ دیاری دەکەین. چونکە یانی مندارەکەی بە چەند جەسە بوون نە کارامەیی فێر ببی، بەڵام دارش کەیران بە سارە فێر بن. ئینجا ئەوەی مەبەستەکەمان لێرە تایبەتمەندی جوڵە، هەندێک منداڵ فرە جوڵەن، هەندێکیان کەم. ئینجا لێرە دیسان تێکەڵیەک هەیە لە دەستنیشانکردنی منداڵی ئۆتیزم. بۆ نمونە منداڵێک لەبەر فرە جوڵە و کەم سەرنجە، خەڵک دەڵێ ئەو ئۆتیزمی هەیە. جاری وا هەیە لەناو پزیشکانیش ئەو هەڵەیە کرا. مەرج نییە هەر منداڵێک فرە جوڵە بی ئۆتیزمی هەبی، مەرج نییە هەر منداڵێک کە فرە جوڵە بی ADHD شی هەبی، یانی دیسانەکە. لەبەر ئەوە ئەو تێکەڵیە زۆر بۆیە زۆر باشە پێوەرگرت لەبەر دەستێتە زیاتر ئەکادیمی بی، یان هیچ جوڵە نییە و لە پەنایە گەمارێک دادەنیشی و contact ی لەگەر کەس نییە، زۆر زۆر کەم جوڵەی هەیە. هەندێک لەوانە لەسەر سەری پەنجەی پێیان دەڕۆن، بەڵام دەبی ئاگدار بین دیسانەکە زۆربەی نیشانەکانی مرۆڤ هەبووە لەسەر سەری پەنجەی پێی ڕۆیشتیە، ئێستا گەورەیە و پیاوە، چ ژن مندالی هەیە و زانعی تەواو کردیە، کەچی ئۆتیزم نەبووە. ئینجا لێ دەبی هەندێک ئاگدار بین، زۆر ورد بین، چونکە ئەتوو قەرارت دا ئەو مندار ئۆتیزمە، ئەتوو ئاگدار بە بزانە چ بۆ خێزانەی دەری، هەستی ئەو داک و بابە دەبی لێ دەبی زۆر ورد بین لەو مەوزوعەی تایبەتمەندی ژیری و زانەکەی. مەبەستمان چیە؟ هەندێک لە منداڵیانی ئۆتیزم ڕاستە کەم ئەندام لە ڕووی عەقڵیەوە یان پەککەوتەی عەقڵیان هەیە، بەڵام دیسان لێ پێگەی کەشکە جیاوازە. مەبەستمان چیە لێرە؟ بۆ هەندێک منداڵ ڕاستە پەککەوتووی ژیری هەیە، بەڵام مەرج نییە هەر هەموویان. هەندێک منداڵ هەیە زۆر زۆر زیرەکن، بۆ نمونە منداڵ هەیە دوو سێ پارچە قەبا و داری ببینە ئۆتیزمە، بەڵام یەک بۆ نە سیارە لۆ دروست دەکا یان لەوحەکە لۆ دروست دەکا، شتی خەیاڵ شتی وا دروست دەکا. بەڵام کە دەرین چ لای خەیاڵیەکە خراپە، مەبەستمان لێیە بۆ نمونە منداڵێکی ئاسایی بووکەڵەکی لە دەستی، ئەگەر منداڵەکە کچ بی تەماشا دەکەی خۆی دەکاتە داچی، ڕێنمایی دەکا، ئامۆژگاری دەکا، قسەی لۆ دەکا، ڕێ ڕاستی پیشان دەدا، یعنی زۆر شت. بۆ نمونە بە خەیاڵی خۆی مامۆستایە و کۆمەڵە منداڵە لە بن دەستینە و تەلەفۆنەکی بە دەستەوە دەگری قسە دەکا، بابرێن لەگەڵ منداری ماری مامیتی خاڵیتی. بەڵام تەماشا دەکەین لە ئەوە منداری ئۆتیزم ئەو شتە نییە، حتى یاری خەیاڵی زۆر جار ئەوەی ناکا، ئەو یاری خەیاڵی ناکا. یعنی بۆ نمونە دارێکی ئۆتیزم دارێکی بدە دەستی نایکاتە ئەسپەک، نایکاتە سەیارەک، کە ئەنما ئەو دارە یان ئەم قەبا سەیارەکە خۆی ئەو لێ دەخوڕیتن، ئەو شتەی ناکە زۆر جار. ئەوەیە ئاستەنگیان هەیە لە تێگەیشتن. بۆ نمونە لە هەندێک بابەت مەسەلەن ئەتوو جارێ بە چاو بەم دارەکە دەری دانیشاوە لە میوانداریەکی بۆ بە ئۆتیزم تەسوێنە بە چاو پێی بێ کوڕم عەی دەوامەکە ئەو تێناگە لەو مەوزوعەی. کێشەی پێبردنیان هەیە، درککردنیان هەیە. بۆ نەوەی گوتمان بە ڕێژەی زیرەکیەکەشیان ئەمە ناتوانین بەس پشت بە IQ ببەستین، باشتر وایە ئێستا کە نوێترین قسە کە دەکرێت لەسەر ئەوەی چۆن بزانم ئەو منداڵە دواکەوتووی ژیری هەیە، باشتر وایە پشت بە دوو شت ببەستین. یەکەمیان پێوەرێکمان هەبی لەسەر سلوکی تەکەیفی، یعنی ڕەفتاری خۆگونجێنەر، ئەو کەیت کەشمان لەسەر IQ بیتن، چونکە جاری وا هەیە یەکێک هەیە دواکەوتووی ژیری هەیە لە ئەساسدا، بەڵام زیرەکە لە شاردنەوەی هەڵەکەی. ئینجا باشترین شت ئەوەیە بڕیار نەدەین لەسەر ئەوەی منداڵێک یان تەڵەبەک یان کەسێک IQ ی کەمە هەتاوەکو ئەو دوو هەم سلوکی تەکەیفیەکەی هەم IQ ەکەشی ببین. ئەوە مەبەستمان بە کورتی. تایبەتمەندی کۆمەڵایەتی وەکو دەزانین ناتوانانی پەیوەندی هاوڕێیەتی هەبی، برادەرایەتی کەس ناکاتن، ئەوەش بە ڕاهێناکردن دەتوانین تا ڕادێک باشێکین. ئەمن لە توێژینەوەکەی خۆم هەندێک لەگەر ئەو مندارانە یەک لە گۆڕاوەکانم ئەوە بوو کە کارامەی کۆمەڵایەتی بوو، وام کرد لەگەر یەک دانیشن. میکانۆی بدەنە دەست یەکتری، بەڵام دەبی بە یارمەتی ڕاهێنەر و بەڕاستی کاتی دەوێتن ئەو مۆزوعە. بەشداری ناکەن لە یاری بە کۆمەڵ، بۆ نمونە کۆمەڵە منداڵێک پێکەوە غاردانێ دەکەن، تۆپانێ دەکەن، ئەگەر هەیە ئەو بەشداری لە یاری بە کۆمەڵەکە نەکە. گرنگی بە پەیوەندی نادا لەگە دایک و باوک و خوشک و براکان، لێی تووڕە بن، لێ عاجز بن، ئاساییە. بەس وەچی گۆتم لێرەش لە مندارەک لە مندارەک تا ڕادەیەک ئەو هەستانە گۆڕانکاریە وەکو تەمەشات بەپێی ئاستی توندی ئۆتیزمەکە دەور دەبینی. تایبەتمەندی زمانەوانی، کەم و کوڕی زۆر لە قسەکردن. مەبەستمان چیە کەم و کوڕی زۆر؟ بۆ نمونە ناتانی وشەکەی بە تەواتی برێ، ناتانی پیتەکان بە تەواتی برێ، ناتانی ڕستەکی دروست بکاتن، نوتقی کەلیماتی باش نییە. بەڵام لەگەر ئەوە دەتوانین بە ڕاهێنانکردن باشی بکەین. مندار هەیە دوو مانگ سێ مانگ لەگەری بووی ئەوجا گۆتیتی پیتی حئی گۆتی، هەر گۆتیتی خ. بۆ نمونە پیتی پئی نەتانیە برێتن، هەتا فێری پیتەکانی دەکەی، بە تایبەتی ئەو پیتانەی کە لە قوڕگ دەردەچی تا ڕادەیەک گرانن، ئەوانە دەبی ئەتوو ڕاهێنانی زۆر لەگەر بکەی، تەکنیک ببینیەوە. بۆ نمونە پیتی حەکە پێی برێی، هەناسەی هەڵمژە، دوای سەبر سەبر هەناسەکەی بدەوە، لەگە هەناسادانەکە پیتی حەکەی پێ برێی. بۆ نمونە هەندێک شت هەیە مندار زمانەکەی خۆ لە ناو دەمی پان دەکاتەوە بە تەواوەتی، یعنی بە ئاستی دەمی ناو دەمی هەمووی. دەبی ئەوە چ بکەین؟ ئەو هەندێک لۆکە هەیە وەکو فتیل وایە، لۆبرین بەکاردێ، دەتوانین لە ناو دەمی دابنێی و بۆ نمونە ئەو ڕاهێنانانە جا زۆرە ڕاهێنان دیسانەکە. تایبەتمەندی زمانەوانی دیسانەکەم بەستمان لێ چییە؟ ئەوەی مەسەلەن بۆ نمونە لە قسەکردنەکە لەوانەیە فێری پیتەکە بووە، فێری وشە بووە، ڕستەکیش، بەڵام لەوانەیە نەتوانی بەردەوامی لە قسەکردن، یان ناتوانیتن قسەکان زۆر باز بکە، یان دەست پێک دەست بە قسان بکاتن ئەو دەست پێکی قسەکردنەکەمی. یان لە کۆتایی من ڕام وایە ئۆتیزم یارمەتی، یعنی نیشانەکانی ئۆتیزم گەر بزان هەم یارمەتی خێزان دەدا هەم یارمەتی ڕاهێنەر دەدا، لۆ ئەوەی یەکەم بیناسیەوە چەند زوو ئەتوو ئەو مندارەی بناسیەوە، ئەو کاتە دەتوانی زووتر چارەسەری ئەو مندارەی بکەی و بتانی، چونکە چەند زوو یارمەت زوو شارەزای مندارەکەی بدات بابەکە و ڕاهێنەرەکان بزانن تەدەخولی موبەکری پێدەرن، زووتر چارەسەری ئەو منداڵەی دەتانی بکەی. ڕاستیە چی گوتم باس بکەین دابین ئەو نیشانانەش گەلەک زۆر دەخایەنیتن، بەڵام وەکو بە کورتی باسی دەکەین. تۆزێک لە تەمەنی مەسەلەن وەکو ئەوەی خشتێک کە ئێستا کە ڕوون کردیتەوە یان دامنا لە سلایدەکە، بۆ نە قۆناخی منداڵێکی ئۆتیزم تازە لەدایک بوو دەبی کوبی زۆر جار بە تایبەتی مندار لە سەرەتای تەمەنی مندار داک و باب نایناسەوە. ڕاستی نیشانەکان هەر لە زووەوە بەدەر دەکەی، بەڵام هەتا پاش 3 ساڵی ئەمە دەتوانین دەستنیشانی منداڵی ئۆتیزم بکەین، تەشخیسەکە پاش 3 ساڵ دەبی. بەس زۆر نیشانە بەدەر دەکەی داک و باب، بۆ تایبەتی ئەگەر مندارەکی دیکەی هەبیتن زۆر بە ئاسانی دەزانی ئەو مندارە لەگەر منداڵی یەکەمی یان لەگەر منداری دەبێت لە خێزانە گەورەکان، دەزانی ئەو مندارە ئاسایی نییە، یعنی پێویستی بیباتە زوو بیباتە لای چارەسەرکارێکی دەرونی، تایبەتی تیممان دەوێتن لۆ دەستنیشانکردن. ئێستا باسی ئەو تیمەش دەکەین، بیباتە لای وانە ئینجا بڕیار بدرێت لەسەر ئەوەی کە ئەو مندارە ئۆتیزمە یان نا. نیشانەکانی چییە منداڵێکی تازە؟ دیارە وەکی گوتمان مندار شەدان مندار جیاوازە، خۆی دەزانین ئەمە مندار هەیە زۆر دەگری، مندار هەیە گریانی کەمە، بەڵام هەندێک شتی هەیە دیسانەکە گریانەکەی وەکو منداڵێکی ئاسایی نییە. بەلای منداڵەکە گرنگە گەر خێزانێکی سۆز خۆشەویستی لۆ دەڕبڕن، یانی یەک لە ئەوەکانیتی بۆ مندارەکە زۆر دەگری کە داچی لە باوەشی دەکا، بۆنی دەکا، مندارەکە هەست بە ئارامیەک دەکاتن، تا ڕادەیەک بێدەنگ دەبیتن. بەڵام لەلای ئەو وانە بە زۆری زۆر بە زۆر زۆر زیاد لە حەد دەگرێ، یعنی ئەو گریانەی منداڵێکی ئۆتیزم زۆر زۆر کاتەکەی زۆرە، زۆر بە توندیە، تووڕەیی لەگەرە، یعنی بەو شێوازە داک دەزانیتن ئەو مندارە ئاسایی نییە. ئەگەر داچیش یەکەم منداریشی دەوروبەرەکەی هەستی پێ دەکەن، چونکە هەم لە هەمان کاتدا خەویشی زۆر زۆر کەمە. منداڵی ئۆتیزم لە 6 مانگی یەکەم بەدواداچوون و چاودێری دایکی ناکات. بۆ نمونە مندارە کە ئۆتیزمی نەبی، مەسەلەن کە داچی بە بەردەمیدا دەڕۆ سەری لەگە دەسوڕێنی، چاوی لەگە دەسوڕێنی، ئەگەر داکەکە پشت پشەکی لۆ بکاتن، قسەکی خۆشی لۆ بکا، بەدەمیەوە پێ بکەنیتن، مندارەکەش لە بۆی پێ دەکەنی، زارویا دا قسە لەگە مندارەکەی دەکا، مندارەکە پێکەنین و زەردەخەنەی لۆ دەکا، یا مندارەکە جارویا هەر لۆ گاڵتە داک و باپێ منداریان دەگریێنن، ئەویش ڕەد فعلی هەیە لە بۆ داک و بابەکەی. بەڵام مندارێک کە ئۆتیزمی هەبی ئەو ڕەد فعلانەی نابی، زۆر زۆر گرنگیش بەو هەستانە و ئەو reaction انەی دەموچاوی داک و بابەکەی ناکاتن، گرنگی بۆی نادە داک و باب یاری لەگەڵ بکە یان نەکە. منداڵی ئۆتیزم لە 6 مانگی دووەم مەیلی یاریە کۆمەڵایەتیەکانی نییە، بە تایبەتی لە 6 مانگی دووەم ئەمە دەزانیەوە بەرەو سارەکی ڕۆیشت، حەزی لێیە دەوروبەرەکەی گەمەی لەگە بکاتن، شتی بدەنە دەستی، لە عابێ بدەستەوە بەلایەوە گرنگ نییە. لاوازە لە کارامەیی زارەکی و هەندێک دەزانین ئێمە سەرنجا مندار لە ئەندەری دادە و بابە و مەسەلەن گاگۆرەی دەکاتن و بەدوایدا دەڕواتن لەگەر داک و بابەکە، مەسەن داکەکە دەستەچێ بەدوایدا دەڕوا، ئەو شتانەی نییە. ئەگە بشڕواتن مەرج نییە لالۆ داکەکەی بچی، یان دەژڕواتن سەبر سەبر ئەوش بەسەر پێیان دەکەویتن، بەڵام ڕەت فعلی نییە لۆ داک و بابی. مەسەلەن گرنگ نییە داکەکە ئێڵا دەبی لە دوای ئەو بڕواتن یان بگریێتن لە بەرەوەی داکەکە نەهاتە کنی و باوەشی پێدا نەکردی. زۆر هەستیارە بە هەموو شتێک. ئینجا مەوزوعی هەستیاریش دیسان دوو شتمان هەیە، مندارمان هەیە هەستیارە، مندارمان هەیە لاوازی هەستیاری هەیە. ئەو مندارێک کە هەستیارە، بۆ نمونە کو دەزانی بە تایبەتی داکە گەر ئەو مندار ئۆتیزمە بە دائیمی بوونی هەموو شتەکی دەکا. ئەم مندارم هەبوو ڕاهێنانم پێ دەکرد، یعنی هیوایەتی بۆ درە بوو، بۆ درەی منداران هیوایەتی ئەو بۆ درە بوو، دەبا قوت بۆ درەی لەکەم بی. ئینجا مای وەکو پاداشت و سزامان لێ کرد بوو، یعنی دەما مادەم حەزی لەو مەوزوعی بوو چمان دەکرد، مەسەلەن بۆ درەکەمان لێ دەستان، دەمانگۆ هەتا وشەکانمان لە دوو دووبارە نەکەیەوە یان یاری بە کۆمەڵ نەکەی بۆ درەکەمان نەدەدایە. ئینجا ئەو بۆ درەی دەکرد وەکو پاداشت دەمادا دەستی بۆنی دەکرد، پێی خۆش بوو. ئەوانەی زۆر هەستیارن دیسانەکە، بۆ نمونە هەندێک جار کە پیتەکانی ئۆتیز پیتەکان فێری منداڵی ئۆتیزم جارە لەسەر لەناو خۆڵ و لم و ئەو شتانەش فێری دەکەی، ئەو ناتوانێت دەست لە لمەکەیدا، هەستیارە زۆر جار بە ڕۆناچی، بە بۆنەک، بۆنەکی زۆر هەبی کە بۆنەکی لە خۆیدا بی ئەگەریە زۆر پێ ئیزعاج ببی، بگریە، هاوار بکە، یان زۆر بۆنی بلوزەکەی خۆی دەکاتن ئەو وەختی لێناگڕێ ئەو جلکەی کە لەبەریتی بیگۆڕی. ئەوەی لاوازی هەستیاریە نا، ئەوە دەست لەسەر سۆڵەش دانێ زۆر جار هەستی پێ ناکات، بۆ دەستی دەبڕیتن مەگەر خونەکە ببینیتن، ئەگەر نا هەستی پێ ناکاتن، یان دوایە هەستی لاوازە، زۆر هەست بە ئەو شتانەی دەوروبەری ناکاتن، بەلایەوە گرنگ نییە. ئینجا دیسان ئەوانە ڕاهێنانیان دەوێتن، دەبی ڕاهێنانی تەکامولی حسی بۆ مندارانە بکرێت. ئەوە وەکو نیشانەکان، چونکە وەکی گوتم ئەگەر ئەمن بمەوێ بەڕاستی منداڵێکی ئۆتیزم بناسمەوە دەبی ئەتوو جارێک سەرەتا نیشانەکان بزانی. هەندێک نیشانەی زۆر زەقمان هەیە، بە تایبەتی بەپێی مانوێلەکان ئێستا باسی دەکەین. بەڕاستی ئەوانە دەبی وەکو ڕاهێنەرێک ئەگەر بتەوێت لەو بوارەی کار بکەی دەبی بەڕاستی زۆر زۆر بە جوانی ئەوانە وەکو دەبێ ئیستیعاب بکەی و ئینسان وەکو ناوی خۆی بیزانیت. ئینجا ئێستا کە دەتوانین بێین باسی دەستنیشانەکە دەکەین بە تەواوەتی بزانین. بەڵێ، کەس پرسیاری هەبوو یان هەری بۆ لای؟ دکتۆرە وابزانم با پرسیارەکان بۆ دوای بن ئەگەر. زۆر باشە، منیش پێم خۆشە با لەوە دوای بێت تاتوانین بابەتەکە بە تەواوەتی پێشکەش بکەین. زۆر باشە، کاتەکەمان نەکو ئەوی هەوڵ دەدەم خێراتر قسەکانم بکەم. دەستنیشانکردنی منداڵی ئۆتیزم چەند شتەکەیەوە چ گوتم پێویستە، لەبەرەوەی بەڕاستی کارەکی زۆر گرانە، دەبی بەلیژنە لۆی دانیشی. بۆ نمونە بتێم داری ئۆتیزم دەستنیشانکەی کە دەبینی وەچی گوتم مندارەکە گۆشەگیرە، مندارەکە ڕەفتاری سەیرە، مندارەکە هیچ ڕێکشنێکی بەدا قوتابی نییە، مەرج نییە مندارە ئۆتیزمی بی، لەوانەیە وەکو بیدایەت باسم کرد نەخۆشی هەبی. لۆیە پێویستە تیمەکی لە تیمەک پێکهاتوو، بۆ پزیشکی منداڵان هەبی، پزیشک دەبی لەو تیمەکی بەشداری بکە، پزیشکی منداڵان، پزیشکی دەروونی، چارەسەرکاری یان ڕێنماییکاری دەروونی و کۆمەڵایەتی بەشداری بکاتن و هەروەها خێزان بەشداری بکاتن، دکتۆرێکی یان پزیشکەکی قوڕگ و جێولوت، پزیشکی مێشک و دەماغ، دەبی ئەوان بەشداری بکەن وەکو تیمێک، ئینجا ئەو منداڵە هەڵسەنگێندرێ. لە زۆر جار مەسەلەن تیمی پزیشکی هەبووە کە منداڵەکەیان هەڵسەنگاندیە، ئەوانەی کە لە سەنتەرەکان بوون گلەییان هەبووە، گوتیان کە دێتن تیمەکە بۆ نمونە دێ تەمەشایەکمان دەکاتن، تەمەشایەکی منداڵەکەی دەکەن لە ماوەی چەند خولەکێک. مەسەلەن ئیوە هەبوو گوتیمەکن فلان کەس بۆی دەستنیشان کردن، گوتی منداڵ ئۆتیزمە، هەر بە تەمەشاکردنێک و یەک دوو پرسیار لەدا بابوو بە وردی نا پرسیارەکان، گوتی تۆ منداڵە ئۆتیزمە، دوا دەرچووە ئۆتیزم نەبووە. ئینجا وەچی خۆی پێویستە منداڵی ئۆتیزم چەند کاتژمێرێک ئەتوو چاودێری بکەی، جاری وا هەیە دەبی ڕۆژێک کاتژمێر یان دوو ڕۆژ لەگەر ئەوەش کە پرسیار لە داک و بابی دەکەی، بەڵام باشترش لە 6 کاتژمێر کەمتر نەبیتن چاودێری منداڵەکە بکەی، ئەو کاتە دەتوانی بێی. حتا هەندێک لە ئەوانەی باسی دەستنیشانکردن دەڵێت باشتر وایە پسپۆڕی تاقیکردنەوەکان، مەبەستمە یانی ئەوانەی لە اختبارات دەزانن، اختباراتی عەقڵی و نەفسی دەزانن، ئەوانەش بەشداری لە تیمەکە بکەن، ئەوانەی کەوا خەریکی اختباراتن بەتایبەتی اختبارە مقەدەنەکان. لە گرنگترین پێوەرەکان کە پێویستمان پێ دەبێت پێودانگی دەستنیشانکردن یان هەندێک دەرن ستانداردی دەستنیشانکردن بەپێی پۆلی نێودەوڵەتی بۆ نەخۆشیەکان وەکو ئەوەی ICD-10 کەوا منظمەی سەحەی عالەمیە دەستنیشانی منداڵی ئۆتیزم دەکاتن، چەند شتێک دیاری دەکاتن ئەو بە ڕەئی هەر ڕاهێنەرەکەوە یا هەر کەسێک لەو بوارە کار دەکات پێویستە بەپێی ئەو مانوێلە سوی دەبێ. ئەو منداڵێک کە ئۆتیزمی هەیە ئەو شتانەی تێدا بێت، بۆ نمونە شڵەژانەکی هەبی یان تێکچوونەکی هەبی لە چ لە کارامەیی کۆمەڵایەتیەکان وەکی وەکان پەیوەندی کۆمەڵایەتیەکانی لەگەر خوشک و برا و داک و باب و هاوڕێکان یان جیرانەکانی کە منداڵەکانی کە هەیە خزم و کەس و کار. شڵەژان لە پەیوەندی زارەکی و نازارەکی و چالاکی ئەندێشەیی یان چالاکی خەیاڵی وەکی گۆتمان پەیوەندی زارەکی بۆ ناو قسەکردنی بەڵام یان نازارەکیەکە شەر ئەوەیە کەوا لە زمانی ئاماژە تێناگاتن. نەبوونی خولیا و چالاکیەکان ڕاستی ئەوش مندارەکە لە مندارە کە دەور دەبینیتن، بەڵام بۆ نمدار هەیە ڕاستە ئۆتیزم بەس خولیای وێنەکردنە یان خولیای دڕافی زەرشتەشی دەستکات و شتی چاکاتەوە. منێک منداڵەکان کە لە سەنتەرەکە ڕاهێنان پێ دەکرد خولیای ئەوەی یاری دڕافی چەکوچ و ئەو شتانە. نەبوونی حەزی گۆڕانکاری کە ئەوە مەتابەتی کارامەی کۆمەڵایەتی و کارامەی پەیوەندی زارەکی و نازارەکی، ئەو حەزی گۆڕانکاریە سێ نیشانەی زۆر زەقن لە منداڵی ئۆتیزم. حەزیان لە ڕۆتینە، حەزیان لە گۆڕانکاری نییە ئەو منداڵی ئۆتیزمانە، ئەوە بەپێی ئەو ICD تێن. نامێکی دیکەشمان هەیە DSM-4، باسی لەکەم لەگەر DSM-5 چ جیاوازێکی هەیە. DSM-4 باوەڕی وایە هەر کەس کە منداڵی ئۆتیزمی هەبی دەبی سێ نیشانەی هەبیتن. یەکەمیان لاوازی لە پەیوەندی کۆمەڵایەتیەکان، ئاگدار نەمە شتێکمان هەیە تەفاعلی ئیجتیماعیمان هەیە، تەواصلی ئیجتیماعیشمان هەیە. تەفاعلی ئیجتیماعی چیە؟ تێکەڵ بوون. ئێستا مثلا ئەم لەگە ناسیارەکەم لەگە برادەرەکەم تێکەڵاویەکم هەیە، یعنی قسەکردن و هەموو شتێک لەگەر یەک و یان منداڵە بۆنە تەفاعلی لەگە برادەرەکەی هەیە یاری دەکاتن. بەڵام پەیوەندی چیە؟ ئێستا مثلا لەگەر ئەو پەیوەندیەکم دروست کردیە، پەیوەندیەکە کە قسەکردنەکە قسان دەکەین وەکو ئەو تەواصلە تەفاعلەکە دەبی پەیوەندیەکە زۆر قوڵ ببیتەوە. لە پەیوەندی کۆمەڵایەتیەکان دیسان لاوازی هەیە لە بەکارهێنانی وەکو سەیرکردنی دەموچاوی لە ئەوەی کۆمەڵایەتیەکانە، contact ی چاوی نییە لەگەرێت و ناتوانن هاوڕێ چووکمان دروست بکاتن، ئارەزوی بەشداری ناکاتن لە هیچ کۆڕەک و لەگەر هیچ برادەرێکی. دوای لاوازی لە پەیوەندکردن وەکی گوتمان قسە نەکردن، درەنگ بە قسە بوون، شڵەژان لە قسەکردن یان بەردەوام نابێت دەست پێ نابێت لە قسەکردنەکان. چالاکی و کرداری دووبارەی دیسانەکە زۆرە، ڕەفتارەکان ئەو سێ شتە لە DSM-4 هەیە. بەڵام DSM-5 شم باس کردێکە نە ئێستا کە باسی دەکەین. جیاوازی چیە کە DSM-5؟ من خۆم دەزانم DSM-5 ئەوە نوێترینیانە، DSM-5 نوێترینیانە. جیاوازیەکەی چیە؟ DSM-4 دەرێ ئۆتیزم، یان دەرێ دەرێ ئۆتیزم و ئەو سێ شتەشی هەیە، لایەنی کۆمەڵایەتی، پەیوەندی لەگەڵ ڕەفتاری. بەڵام لە DSM-5 هاتن گوتیان چ DSM یان لە بارودۆخێک بەدەر دەکەین، جارێک گەورە بووە زەواجی کردێ دوای بەدەرکەتیە. ئەوە لەگەر ئەوەی فەرقی DSM-5 کە DSM-5 سەرەتا درێ نەخێر تەواصل و پەیوەندی کۆمەڵایەتی و پەیوەندی زارەکی و نازارەکی پێویستە کرێتە یەک خانە، ئەو کردیتە یەک خانە، پێویست ناکرێت جیاکەینەوە. مادەم مندارە contact ی چاوی لەگەر تو نییە، مندارە قسەی ناکە، مندارە گوشەکانی دواکەوتە، شڵەژانی زمانەوانی هەیە، شڵەژانی کۆمەڵایەتی هەیە، ئەو پەیوەندیانە دروست ناکە و نیشانانە کە باسمان کرد ئەو لە ژێر یەک چەتر بی. دووەمیان دێین باسی ڕەفتاری دەکەین، ئەو سلوکی نەمەتیانە کە هەیە، ئەو چەشنە ڕەفتارە سەیر و سەمەرانی کە مندارەکی ئۆتیزم دەیکاتن. وەکی گوتم ئەوەش نیشانە ڕەفتاریەکان زۆر زۆرە، چەندین خاڵە، بەتایبەتی ئەگەر یەکێک ئیش بکە وەکو پێوەرێک دەتوانێت هەر بەتەنێ بیکاتە بڕتێک بچی نا واز لەوەی بینە وەرە برێ ئاستی مندارەکەم چەندە، ئەو مندارە ئۆتیزمە پاشە کە لۆ دەرکەوت ئۆتیزمە پاشە زۆربەی نیشانەکانی پەیوەندی کۆمەڵایەتیەکە و ڕەفتارێکی تێدایە، وەرە ئەمن پێ دەرێم مندارەکەت ئاستەکەی چەندە، بەپێی ئاستەکەی ئەتوو بەرنامەی ڕاهێنانکردنی لە بۆ دادەنێی و لۆ ئەوەی ئەو مندارە بەرەو باشتر بڕوا کارامەییەکانی باش ببی وەکو کەسێکی کە بیستۆ ناو کۆمەڵگا دەمت بگرێ لە خوێندن. ئەوە DSM-5 ئەو جیاوازی هەیە. ئێستاکەش زۆربەی پێوەرەکانی دیکەی جیهانی پشت بە DSM-5 دەبەستن و زۆربەی ڕاهێنەران و ئەوانەی لە بوارە کار دەکەن لەبەرئەوەی ئەوە ئاخر ئیسدارە، ئاخر وەشانە. پێنجەم ڕێبەرمان ڕێبەرەکەمان هەیە، ئەویش چیە؟ یا مانوێلێکی دیکەمان هەیە التشخيص، ئەویش چیە؟ الدليل التشخيصي والإحصائي للاضطرابات العقلية کە زۆر جار پێشی دەگوترێ APA. ئەوە وەکو دەلێکی ئەمریکیە هاتینە کۆتیتان کون باوی ئۆتیزم بمانوێ لێک جیا بکەینەوە، ئەویش دیسانەکە چەند شتێکی وەک نیشانەدانە تاڕادەیەک زۆریان پێک دەچن. ئەمیان باسی پەیوەندی کۆمەڵایەتیەکان دەکەن، باسی ڕەفتاری دەکەن، باسی دانی زمانان دەکەن. ئەویش هاتە دیسانەکە پەیوەندی و کارلێکی کۆمەڵایەتی لێکدایە. گوتیتی هەر منداڵێک ناتەواوی پەیوەندی کۆمەڵایەتی و سۆزیەکانی هەبوو، ئەو منداڵە ئەوە یەک لە نیشانەکانە کە لەلای هەیتی کەمبوونەوەی بەشداریکردن و سەرنەکەوتن لە گفتوگۆ و ئارەزووەکانی و ناتەواوی لە بەکارهێنانی شێوەی ڕەفتاری پەیوەندیکردن نازارەکی وەک کەسێکی ئاسایی ناتوانی تێناگاتن شتەکە لە دەربڕینەکانی دەمچاو بوون ئەگەر من تووڕە بم دەمچاو نییە یان زۆر کەمە. ئەوانە دیسان وەک گوتمان لایەن خەیاڵیەکان ڕەفتارەکانی بەتایبەتی ئەو ئارەزوو سەیرانەی کە هەیتی وەکو گۆتوگۆکردنی شتێک یان کلیل دەگری ئەو کلیلی پێ بگەنا نەتوانێ ڕاهێنانیشی پێ بکەی بە شتەکی دەگری یان زۆر ئاو خواردنەوە منداڵی بەس ئاو خواردنەوەی دەگریتن دەبێت تۆ بزانی ئەو بزڵ ئەو مندارە یانی ئەو شتە سەیرانە چیە کە هەیتی یان بۆ نە جلکێک هەیە بۆ نە یەک لە ڕاهێنەرە بەڕێزەکان مامۆستا ڕەحمان کە زۆر کتابیشی هەیە دەستخۆشی لێ دەکەین دەیگۆ برا مندارێکمان هەبووە لە سەنتەر ئەو فترەک ماوەی باش بەڕێوەی سەنتەری ئۆتیزم سلێمانی بوو، گوتی مندار هەبووە لەبەر ئەوەی ئەو مندارانی ئەو چی گوتم حەزی لە گۆڕانکاری نییە، بلوزێکی هەبووە سەبر سەبر مندارکە گەورە بووە بلوزەکەیان پارچەی دیکەیان نەدەبوو بلوزێک لێ فڕێ بدەن، یعنی دەبێت هەر بمێنێتەوە. واتە شتی سەیر و سەمەرەی هەیە منداری ئۆتیزم، بەس بەچی گوتمان پەیوەستە بە توری حاڵەتەکە. لێکە قۆناخەکانی گەشەکردن پێوی دیارە شتەکان ئەو وەکو گوتم زۆربەی شتەکانیان پێ دەچیتن. بەس چەند شتێکی گرنگ بۆ دەستنیشانکردنی منداڵی ئۆتیزم لە ڕوانگەی APA دەبێت ئەتوو مێژووی گەشەکردنی حاڵەتەکە بزانی و هەروەها مێژووی بۆ ماوەی حاڵەتەکە بۆ نە بۆ ماوەی لە پێشتر لە خێزانەکە شتی وا هەبووە، مێژووی دووگیانی دایکەکە. ئەمن بە ئەوەی پرسیاری کە زۆرم کردبی ئایا مەسەلەن لە فەترەی دووگیان داکەکە تای بۆ نەخۆش بووە، زۆر لقاحە چی بەکارهینایە، دیسان هەڵسەنگانی ڕەفتاری مندارەکە با بزانین لەگەل مندارێکی ئاسایی مقارنەی پێ بکە لەگەل نیشانەکانی ئۆتیزم بزانین چەند تێیدایە. ئەوان هەموو بەپێی APA. دەستنیشانکردنی زیادکاری ئەوەش پێوەرێکی دیکەیە یان مانوێلێکی دیکەیە. پێوەرێکی دیکە ئەوەی پێت بڵێم ئەو دانە پێمان بڵێ ئەو مندارە چییە ئۆتیزمە، ئەویش چییە بۆ نمونە جیاکردنەوەی لەگەل شتەکانی دیکە. بۆ نمونە گوتم مندار هەیە دواکەوتوویی ژیری هەیە، ڕاست دەرێن ئەو مندارە ئۆتیزمە، ئەخر فەرقی لەگەل دواکەوتوویی ژیری بۆ نمونە دواکەوتوویی ژیری کە باسی چی بکەی ئاوڕ لێ دەداتەوە، سەیری ناو چاوت دەکا، ئەو reaction انەی دەم چاوی هەیە. تەنیا دواکەوتوویی ژیری هەیە لەوەی کەوا زۆر جار لە زۆر لە ئاستی زیرەکیەکەی کەمە. ئەوانش ڕاستە ئەوش بابەتە شکێ کە برێن ئەوانش چەند جۆرەشیان هەیە، بەڵام بۆی دەبی جیای بکەیەوە و ڕاستە هەندێک منداڵی ئۆتیزم چونکە دواکەوتوویی ژیریشی هەیە لە کاتی اختبارەکان ئەوە ئەتوو هەستی پێ دەکەی. زۆر باشە لە پێش چارەسەر دەست بە چارەسەرکردن یان ڕاهێنانی منداڵی ئۆتیزم بکەی، باشتر وایە اختبارێکی عەقلی بکەی بۆی بزانی ئاستی زیرەکی، بۆی بزانی بۆ ئەو کارانەی کە فێرکرد چەند چەند سەیرێ. دووەمیان ئەو مندارانەی کەوا بێدەنگبوونی هەڵبژاردیە، زۆر جار پێی دەوترێت selective mutism، وەکو مۆتیزمەک وەکو ئۆتیزمەکی وایە، بەڵام ئەوها خۆی بەدیر دەگری لە خەڵک، حەزی لە تێکەڵاوبوونی خەڵک نییە. ئەوەش بە چ جیا دەکەینەوە؟ ئەو مندارانە قسان دەکەن زۆر ئاسایی، بەڵام لە هەموو کات بۆ نمونە مندارمان هەیە لە مەکتەبێ هیچ قسە ناکا، شەرمنە، بێدەنگە، بەس لە مارێش ماشەڵای دەوێتن. یان بۆ نمونە مندار هەیە لە هەندێک شوێن وەچ گوتمان زۆر قسان بۆ لە ناو لەگەل لە مۆبایلێکی بدە دەستی لەگەل برادەرەکەی ئەگەر پۆبجێکی بکاتن تەماشا دەکەی ئەوەندەی قسە دەکات کە چی وەختی دیکە کە دانیشتی بەبێ دەنگی لەگەلی هیچ قسەش ناکاتن لەگەڵ. کەواتە بە بارودۆخ بۆی جیای دەبی جیاکەینەوە. نابیستنی زگماکی ئەو بۆنە کە لۆ خۆ مندارەکە نابیستی، لەبەرئەوەی نیە کە تو بری بانگم کرد وەڵا جواب نەدامەوە کەواتە مندارە ئۆتیزمە، نا ئەتو دەبی بچی فەحسێکی گوێچکەی لۆ بکەی بزانی ئایا مندارەکە بەشەکانی گوێچکەی تەواوە، ئەگەر یە پەردەی گوێی مەسەلەن تووشی تێکچوون بووبی، ئەگەر یە بەشێک لە بەشەکانی گوێچکەی نەبی یان کێشەکی هەبیتن، کەواتە بێ باشتر وایە دکتۆری منداڵانیش بەشداری بکاتن، چونکە منداڵی ئۆتیزم کێشەی بیستنی نییە، بەس لەبەر گرنگیت پێ ناداتن بەلایەوە گرنگ نییە تو باجی بکەی تاقەتی دەروبەری نییە لێ چی گوتمان هەندێک بێتر لاتەبی یعنی زیاتر خۆی دەوێتن بۆ خۆی خسەتی جواب دەداتەوە، خسەتیشی نەبی جواب ناداتەوە. شڵەژانی گەشەکردن قسەکردن وەکو گوتمان هەر مندار گەر شڵەژان لە قسەکردن هەبوو هەبوو پیتەکانی بە جوانی پێ لەفظ نەکرا، مندار هەیە تا دەگاتە پۆلی سێ ابتدایی شڵەژان لە قسەکردن قسەکان باشی ناکا، نابی بۆ مندارێ بگوترێ ئۆتیزم. مندار هەیە لەبەر بەس قسەکردنی باش نییە، ئەمن تورێ تێناگەین دەوروبەر هەموو پێی دەرێن ئۆتیزم، مندارەکە بەسەر خۆی تا دەشچێتەوە دەکوە بخەن پێ دەخوا ئەو شتانە، بەڵام مەرج نییە مندارەکە گەر هەر قسەی تەواو نەبوو ئەتوو برێ ئۆتیزم. ئەگەر ئەو مندارە ئەو ماسولکەی ناو دەمی ئەو زمانە تۆزە درێژ بووتن پێویستی بە نەشتەرگەری یان کورتە پێویستی بە نەشتەرگەریە یان پێویستی بە ڕاهێنانە هەندێک جار لۆ ئەوەی یان ئەو زۆرە ماسولکەکی دیکە هەیە لە ژێر زمان زۆرە پێویستە بە نەشتەرگەریەکی بەنجی مەوزوعی عەمەلیەی سوغڕەی پێ دەرێن چاک دەبیتەوە. وەچی گوتمان مندار هەیە شیزۆفرینیای هەیە تێکەڵیان کردی، مندار هەیە وڕێنەی زۆرە، مانای ئەوە نییە هەر مندارێک کە وڕێنەی کریان شێوازی ڕەفتاری جیاواز و دیسانەکە و ئۆتیزمە لۆی ئەمە پێویستیمان بەو پێوەرانەیە. بەڕاستی دەبی پێوەرەک لە بن دەستی بیتن هەتا دەستنیشانی بکەی. جاری وا هەیە ئەو منداڵی بێبەشە لە سۆز و خۆشەویستی داک و بابی، مندارەکە گۆشەگیرە قسان ناکە جوێ لۆیە تەماشا دەکەی ئەو مندارە ئەوەیە وەکو نیشانەکانی ئۆتیزمی بەڵام ئۆتیزم نییە. بە چارەسەرکردن بە پێدانی سۆز و خۆشەویستی بە ئاسانی دوای ئەو مندارەی کەوا ئەو ڕفتاران هەیە جاری وا هەیە گەر بانگی بکەی و قسەی لەگە بکەی و بارودۆخەکە گۆڕانکاری بەسەردا بێ زۆر بە ئاسانی دەگۆڕێ، بەڵام منداڵی ئۆتیزم بەرەو باشتر دەبی نەک 100% چاک ببیتەوە. پێوەرەکانی خەمڵاندنی دیسانەکە چمان هەیە؟ مقیاس تقدیر سلوک التوحدی ئەوە چییە؟ ئەویش دیسانەکە دەرە کێشەی پەیوەندی کۆمەڵایەتیمان هەیە، کێشە هەڵچوونێکە، ئەوە دەتوانن بۆ خۆتان لە ئەنتەرنێت داوای بکەن ئەگەر یەکێک بێ لەو بوارەی کار بکە، ئەگەر بە ئەنتەرنێتیش هەمووت نەداتێ بڕگەکانی پێوەرەکە وەختی بە کڕین هەیە. ڕاستی زۆر جار مەسەلەن پێوەرەکان نییە بەردەست نییە، بە نرخێک دەبی داوای بکەی. کێشەی هەڵچوونی هەیە، کێشەی بیستن و بینینی هەیە، مەبەست لە بینینەوە نییە کە نابینی کوێر بی یان contact ی چاوی نییە، کێشەی زیادەی چالاکی مەسەلەن زۆربەیان فرە جوڵەکەن، هەندێکی کەمیان ئەنتیسان جوڵەیان نییە. پێوەری جیلیەم، پێوەری جیلیەم گارس. تو ئاگادار بە شتەشکەشمان هەیە پێی دەڵێن CARS 2، یعنی CARS، ئەوەیان GARS. GARS 2، ئێستا GARS 3 یش هاتیتە دەرێ. ئەمن لۆ بەحسەکەی خۆم GARS 3 م بەکارینە. ئەو GARS 2 ە لەگە GARS 3 یان جیلیەن 2 لەگە جیلیەنی 3 لە هەندێک گۆڕانکاریان تێکە، پێوەری ئەوەکانیان زیاد کرد. بۆ لە GARS 3 2 سێ ڕەهەند بوو، ئێستا بوویتە پێنج شەش ڕەهەند. دوای ئەوە بڕگەیان زیاتر کردێ، لەسەر فیئەی زیاتر تەطبیقیان کرد. ئێستا GARS 3 یەکەش مقەنەنە و بەڵام چ گوتم ئەوها بەردەست نییە. هەندێک لە پێوەرەکان ئێستا دەتوانی لە ئینتەرنێت داوای بکەی پێوەری. ئەجا GARS 2 لەگە GARS لەگە CARS ەکە چ جیاوازێکی هەیە؟ ئێستا زۆر کەسەیە دەرێ نا CARS ی بەکاردێن، هەندێک دەرێ نا Gilliam ی بەکاردێنم. بەڕای من کە ئیشم لەسەر کرد و کە زۆر لە پسپۆرانی ئەوانەی کە لە وڵاتانی دیکەش ئیش دەکەن لەسەری، پێیان باشە Gilliam ەکەی بکە، لە بەرەوەی آخر ئیزدارە، لەبەرەوەی ئێمە دەزانین مرۆڤ لە گۆڕانکاریدا. CARS ەکە چییە؟ CARS ەکە تەنیا ئەخسائی نەفسی، پسپۆرانی بواری دەرونی دەتوانین بەکاری بینن، بەڵام Gilliam لەگەر داک و باب و ئەخسائی نەفسی، یعنی پێویستی بە هەردووکە. بۆنە باسە کورتی CARS ەکەی بکەم. CARS ەکە چییە؟ پێم دەڵێ ئەو منداڵە ئۆتیزمە یان نا و نمرەکەت دەداتێ و هەروەها option ەکانی پێوەرەکە 1 و 2 3 و 4ە. بەس ئەگەر ئەوها بی ژمارەکە هەر دەردەچێ. گەر هەموو یەک بی، ئەگەری هەیە ئەو مندارە ئۆتیزمی کەواتە سادەی هەبیتن. ئەوەیە خەلەلەکە لە CARS ی. مەسەلەن هەموو مندارێک چکە بای خۆی تەسەڕفاتی غێر تەقلیدی هەیە، پێی ڕفتاری سیر و سەمەرە دەکاتن مندار، مانایەوە کە مندارە ئۆتیزمی هەیە. بەڵام لە Gilliam بێجگە لەوەی ئەخسائی نەفسی ماوەک لەگە مندارەکەی دەبی، بۆ ماوەی 6 سەعات بەرەو سەرەوە دابنیشی، تێبینی ڕفتارەکانی مندارەکەی بکە، دوایە قسە لەگە داک و بابی بکە. هەندێک ڕا وایە باشتر وایە، بە تایبەتی لە Gilliam، قسە لەگەر القائم بالرعایە، واتە چێ؟ ئەو کەسێک کە منداڵەکەی پەروەردە دەکە و بەخێوی دەکا، ئەو کەسێک کە نانی دەداتێ، ئاوی دەداتێ، سەری دەشۆ، بە دائمی لەگە مندارەکەی، چونکە جاری وایە داک و با پێ لە ئیشکردنن، ئەو مندارەکەی بەخێوی ناکات، تەماشا دەکەن ئەو کەسێک کە لە مارێ دایانەکە بەخێوی دەکا، یان خوشکێکی گەورەی ئەو مندارەی گرتیتە ئەستۆ خۆی و بەخێوی دەکا. لێ القائم بالرعایە، ئەوجا قائم بالرعایە مەرج نییە ئەڵا داک و باب بیتن. پێمان دەرێ ئایا مندارەکە ناتقە. ئێستا لە CARS من گرنگ لێت ناپرسی مندارەکە ناتقە یان نا، چونکە بەڵام Gilliam دەرێ مندارەکە ناتقە یان غێر ناتقە، چونکە دیسانەکە جیاوازیان هەیە لە ئاستەکەیان، لە دەستنیشانکردنیان. Gilliam دەرێ پێویستە داک و باب و ڕاهێنەر قسان بکەن، لەبەرچ بۆ مندارەکە لە ماری ڕفتارەکی هەیە، لە سنتەر ڕفتارەشکەی هەیە. سنتەر دەرێ ئەو مندارە لەکنە من ئەوها و ئەوها دەکە زۆر باش، داکە دەرێ ناوڵە لە مارێوانە، یان داکە دەرێ نا لە مارێ زۆر ئاساییە لۆ خۆی ئەو شتەی بۆ نەدەچی ئاو دەخوا، یان شت لە ڕاهێنەر دەرێ نا لێرەوانی هیچ ناخواتن. بۆیە پێویستە هەردوو تاقی بکەنەوە. وەچی گوتمان، ئینجا پێویستیمان بە تەقریری طبیە. نابی ئەتوو هەر بە پێوەرە چیش، ئێستا بەس پێوەری Gilliam کە چەند گرنگە، نابی بەس پشت بە پێوەرەکە. ئێستا پێویستە پشتت بە تەقریری طبی بەستی، پشتت بە بۆ نەفەحسی گوێچکە و گوێ و قسەکردن و هەروەها اختباری زیرەکی ئەو کەسە و اختباری سلوکی تەکەیفی ئەو کەسە. بێجگە لەوەش دکتۆری مێشک و ئەعساب تقریرێکمان لۆ بنووسی، دکتۆری ئەطفال تقریرێکی بنووسی، برێ ئایا ئەو مندارە بەڵێ کێشەی هەیە و پێویستی بە ڕاهێنانە. بەڵام وەچی گوتمان، هەروە ئۆتیزم پێی ناگوترێ نەخۆشی، لە بەرەوەی نەخۆشی چارەسەریە. بۆ نمونە ئەگەر ئەمن نەخۆش بم، گەرم ئەستور ببی، ئەو کاتە پێویستم بەوەیە حەبەکی ئەنتیبیۆتیک دەخۆی و ئەگەری هەیە باش ببی، بەڵام ئۆتیزم وانە. دووربی مەسەیەکێک شێرپەنجەی هەیە، ئەو شێرپەنجەش ئێستا عیلاجی هەیە، کەواتە ئەوە عیلاجی هەیە، ئەوە عیلاجی نیە. ئەوە دەزانی کۆ بەس چارەسەر دەکرێت. چارەسەرەکە ئەوەیە ڕاهێنانی پێ بکەیت، کارامەیەکانی بەرەو باشتر ببەی. بۆ قسەی نازانی فێرە قسەی دەکەی، فێرە نووسین و خوێندنەوەی دەکەی. فێری دەکەی لەگەر برادەرکە یان کۆمەڵە منداڵەکە دانیش بتانی contact ە چی بکە و ئەگەر چۆ بازاڕەگە چۆ مەطعم لەگە داک و باب لەگەر دەوروبەر بتانیتن ڕەفتارەکی گونجاو بکاتن. ئەگەر نا 100% یان برێ وەکو مندارێکی ئاسایی لێ دێ مەرج نییە. بەس وەک وتمان ئاست سادەکە نا ئەو بەردەوام دەبی لە ئیش و کاری خۆشی تێکەڵی بەتایبەتی خوێندن بکرێتن زۆر ئاسایی لێ دێتەوە. مندار هەبووە ئەوەی بەرنامەی سەنڕاین مندار هەبووە ئۆتیزمی هەبووە بابداکەکە زۆر گرنگیان پێدایە دوای وای لە چوویتەوە جامیعەش ئێستا کە سەنتەری هەیە یارمەتی داک و بابەکان دەدا. ئەو کوڕە اختراق التوحد کتابە چێواتە ئۆتیزمی پەڕاند، ئۆتیزم بەسەریدا سەرکەوت. ئاخر شتمان لیستی دەستنیشانکردنی هەڵسەنگاندنی منداڵی ئۆتیزم بەڕاستیش زۆر زۆر گرنگە. ئەو لیستە مەبەستمان چییە؟ بتوانین دەستنیشانی ئەو شڵەژانانە بکەین کە لە لای ئۆتیزمەکە هەیە، لۆ ئەوەی بتوانین ئەگەر لەگەر ئەو ئۆتیزمە چەند شڵەژانێکی دیکەش هەیە. جارە ڕاستە شخصەکە ئۆتیزمی هەیە، بەڵام شڵەژانی لە چەند بوارێکی دیکەش هەیە. پێویستە ئەمە ئەوەی بکەین لە ڕێگەی تاقیکردنەوەی هەمەلانە ڕاپرسی بکەین لەگەر باوان، هەروەها ئامرازی خەمڵاندنەکەش دیاری بکەین، بزانین بە چ شتێک بمانەوێ ئەو خەمڵاندنەی لۆ بکەین. لیستی ڕەفتاری ئۆتیزم واتە لیستێک لەکنە خۆت دادەنێ هەموو ڕەفتارەکانی ئۆتیزمی تێدا بی. ئەو کاتە تەقدیری طفلی تەوەحودەکەی دەکەی، تەقدیری منداڵی ئۆتیزمەکە دەکەی، خاصیەتەکانی ڕەفتارەکانی هەمویان وەچ گوتمان. ئینجا بێت ئەوە مقیاسی ڕملان زۆر زار بە زۆری لەگەر هەرزەکار و گەوران بەکاردێ، ئەوانەی سەرەوە لەگەر منداڵی دیکە. هەروەها شتەکی دیکەش هەیە، جیلیاستری لە 3 ساڵی هەتا 22 ساڵی کە تاکە پێوەرە بەو دەرەجەی ئەو هەموو تەمەنە بتانی دەستنیشان بکاتن. لە جیلیەم 3 بۆ نمونە کاتی کە پێوەرەکە پڕی دەکەوە، ئینجا لەگە داک و بابیان لەگەر ڕاهێنەرەکەی کە قسەی لەگە دەکەیان لۆ خۆت کە ڕاهێنەری دەرەجەکە لۆ دەردەچی، پێی دەوترێ الدرجة الخام، دەرەجەکی خامە. ئەو دەرەجە خامە دەیکی تەحویلی دەکەی لە بۆ دەرەجەی معیاری. دەرەجە معیارەکە دێنی مقارنە دەکەی بە ئاستی تەمەنی منداڵەکە. ئەوە دەبی ئەوە دەلیلێکمان هەیە. ئەتو لە خۆتەوە لەوانەیە برێ نازانم ئێستا چ دەرچوە معنای چییە. دەلیلێکمان هەیە، ڕێبەرەکی لەگەرە کاتی کە پێوەرەکەی دەکڕی یا پێوەرەکەی پەیدا دەکەی لە شوێنێک، ئەو پێوەرە لۆ خۆی هەمووی دەستنیشان وچی گوتمان لە چەندین ولایەت، لە چەندین لەسەر چەند هەزار کەس لە ئەمریکا لە وڵاتانی دیکە تطبیق کرایە، هەروە لە وڵاتانی عەرەبیش لە مصر تطبیق کرایتەوە. جارش کە هەتاکو لەگەر منداڵی ئۆتیزمی ڕۆژهەڵاتیش واتە تاچی ڕۆژهەڵاتیش ڕۆژهەڵاتی ناوەڕاست بگونجێتن، بزان تا چەند گونجاوە دیسانەکە تا لەسەر چەندین هەزار ئەو پێت دەرێتن. ئەو دەرەجەی کە لۆ دەرچووە معنای چییە، پێت دەرێ ئاستی ئۆتیزمەکە چەندە و تا چەند پێویستی بە هاوکاری و یارمەتی هەیە. خشتەکی دادەنەی بەپێی ئەو مقیاسی ڕەملەندە تێبینی دەستنیشەوەتە بەپێی خشتەکەت ڕۆژانە تێبینی دەکەی، بزانی ئەو مندارە ئەو ڕەفتاری کرد، ئەو باشتر بوو لەوەی چەند جار ئەو ڕەفتاری دووبارە کردەوە. ئەوە زۆر زۆر گرنگە، بە تایبەتی ئەگەر بتەوێت توێژینەوەی بکەیت لە مستەقبەل، لە ماستەر، لە دکتۆرا لەسەر منداڵی ئۆتیزم، زۆر زۆر پێویستت بە لیستێکی ملاحەزە دەبیتن. و هەروەها پشت بە باشترین شت ئەوێ پشت بە چاوپێکەوتن و تێبینیکردن ببەستی، لە بەرەوەی نەکەر ئەوەی قسە لەگە داک و بابەکت کرد. بە تایبەتی بۆ نمونە تایبەتی ئەگەر هەرزەکار بوو، زۆر چ گوتمان زۆر پێویستە پشت بە مێژووی گەشەکردنی بەستی، داکەکە بابەکە بەبیری بێتەوە کە ئەو ڕەفتارانەی هەبوو کاتی خۆی ئەو مندارە یان نا. زۆر شتی دیکەیە وەچی گوتم. بەڕاستی ئۆتیزم ئەگە بتەوێت دەستنیشانی بکەی زۆر بابەتی دیکە زۆر پێوەری دیکە هەیە، هەموو ئەو پێوەرانە هاوکاری تو دەکاتن لەوەی کەوا بتانی دەستنیشانی منداڵی ئۆتیزم بکەی. هەرچەندە وەچی گوتمان ئێستاوە بە قسەکردنەوە ئاسان تا ڕادەیەک دیار دەکەیت، بەڵام چێت و لە خۆت دەچی مقابلە لەگەر منداری ئۆتیزم دەکەی یان لەگەر داک بابەکان دەکەی، زۆر زۆر گرانە. نامێ برێم زۆر گرانە، ئەگەر ئەتو ئەزمونت پەیدا کرد ئاسان دەبێت بە ئەوەی کە لە سەنتەرەکان کە منداڵێک بێ ڕۆژێک دوو ڕۆژ لە گەری بی دەزانی ئەو مندارە بەڕاستی ئۆتیزمە یان نا. و سوپاس لە بۆ گوێگرتنتان و ئەگەر هەر پرسیارێکیشتان هەیە با لە خزمەتدا بین. زۆر سپاس دکتۆرا، دەستەکانت خۆش بێ. بەڕاستی بابەتێکی بەپێز بوو، یعنی سوودمان لێبینی. ئەو بابەتی ئێستا کە جەنابت پێشکەشی کرد لە ئێستادا یعنی بابەتێکی زۆر زۆر گرنگە لە ژیانی توێژەردا، یعنی ئەوانەی کە دەروونزانی تەواو دەکەن یان پەروەردەی تەواو دەکەن ئەتوانن لەم بوارەدا ئیش بکەن. بەڕاستی ئەم سمینار زۆر زۆر پڕ بە پێزی خۆی بوو. دەستەکان خۆش بوو دکتۆرە. ئێستا دێینە بەشداربووان، ئەگەر بەشداربووان هەر پرسیارێک، سەرنجێک، تێبینیێک هەبێت لە خزمەتتاندای دەتوانن. ئەوانەی کە پرسیارەکەن بەس دەستیان بەرز بکەنەوە، من لای خۆم ئەو invite یان ئەکەم. سلام علیکم. باش مامسا. دەستەکان خۆش مامسا، بابەتەکە زۆر بەسوود بوو. ڕاستیە من دوو پرسیارم هەبوو لەسەر ئەو بابەتەی. یەکەم پرسیارم ئەوەیە ئەوان نازانم هیچ تێناگەم باسی چ دەکا، دەنگی قەتع دەبی. کە حاڵەتی ئۆتیزمیان هەیە ئەتوانی هەمان ڕێگا بەکاربینی لە بۆ کەسانشی کە حاڵەتی ADHD یان هەیە، بۆ نمونە APA؟ ئەگەر بتانی ناخان بە نووسین بینووسین. ئێستا دەنگ باشە مامۆستا؟ ئێستا کە باشە، قسەکانت قەتع دەبی، یعنی پرسیارەکە تەواو ناگاتن. دووبارە ئەکەمەوە، ئەگەر هەر قەتع بوو بە نووسین ئەینێر. زۆر باشە ئیشاءاللە. یەکەم پرسیارم ئەوەیە ئەگەر بێت و ئێمە یعنی کاتێک مامەڵە ئەکەین لەگەڵ منداڵێکی ئۆتیزم، بۆ نمونە چارەسەری ABA بۆ منداڵەکانی ئۆتیزم بەکاردێنین، ئایا ئەتوانین هەمان چارەسەر لۆ ئەو منداڵانە بەکاربینین کە حاڵەتی ADHD یان هەیە؟ بەڵێ، پرسیارەکەی دیکەش ئەگەر وەردوو پێکەوە جواب دەدەمەوە. پرسیار دووەمیشم ئەوەیە یەکێک لە تیۆرەکانی دەروونزانی پەروەردە ئەلبێرت باندۆرا باس لە فێربوونی کۆمەڵایەتی ئەکات. لە فێربوونی کۆمەڵایەتی ئەو ئەڵێ سزای ناڕاستەوخۆ بۆ ئەو منداڵانە بەکاردێنێ، بۆ نمونە کاتێک منداڵێک ڕەفتارێکی شەڕانگێز ئەکات، لۆ ئەوەی منداڵەکانی تر ئەو ڕەفتارە شەڕانگێزە تەرک بکەن لە پێش چاوی ئەوان سزا ئەدرێن. ئایا منداڵانی ئۆتیزم یاخود ئەوانەی ADHD یان هەیە ئەتوانین ئەو سزای ناڕاستەوخۆیان لۆ بەکاربێنین؟ بەڵێ، دەستت خۆش بی ناز خان. وەڵاهی بەنسبەت پرسیار یەکەمت ABA، بەرنامە چی ABA خۆی هەندێک دەرێن ئەوە بەرنامە چ عیلاجی نییە، تەنیا هەندێک نەزەریاتە، هەندێکیش دەرێن نەخێر بەرنامە. جا وەکو خۆم بە بەرنامە تەماشای دەکەم. هەر بە زیاتر ADHD وەکو ئۆتیزم نییە. AD ئەگەر بەس کەسەکە ئەو منداڵە بەس ADHD بی، شتی دیکەی نەبیتن. ADHD تەنیا فرەجوڵە و کەم سەرنجە، کارامەییەکان فێر دەبی. جاروە ADHD یەکان هەر یەک لە نیشانەکانیانەوەیە کە زۆر زۆر زیرەکن، تەنیا ADHD یەکانیش بەس لەگەر ئەوەش دیسان ئەوانیش جۆریان هەیە. ADHD مان هەیە فرەجوڵە و کەم، ئەمن نامەوێ برێم سەرنجیش، لەبەرەوەی کەم ئاگایە، یعنی تشتت الانتباهی هەیە، فرط في الحركەی هەیە، بەس ئاگاییەکەی کەمە، ئەتوو دەبی ئەوی چاککەیەوە. ئەگەنا زیرەکە. ADHD هەیە گۆرانی عمری 3 سارە مندارەکە گۆرانی عەبدولحەلیمت بۆ دەرێتەوە، دادەنیشی ئەو گۆرانی قەدیمانەی کە هەیە گەورەکان پێیان لەبەر ناکرێ ئەو دەیرێتەوە. لۆی زیرەکە. ADHD هەروە بەمڕووری زەمەنیش باش دەبیتن. ئەی هەرچی بەرنامەی ABA چییە، بەڕەئی خۆمە، ئەوە لەوانەیە ڕێی دیکەش هەبیتن لەسەر بە حکم ئەوەی ئەوەی کە ماوە چی باش لەگەر منداری ئۆتیزم لە سەنتەرەکی بووم، لەبەر مەوزوعی دکتۆرایەکەشم دوو بەشی. ABA زیاتر بەش بەشکردن، بۆ نمونە مندارەکە نازانیم چی دەستی بشوە. ئەمن بەڕێی من ABA دەتان لەگەر هەموو مندارەکی بەکاربنیەوە، نەکرد ئۆتیزم بیتن، بەڵام وەکو ئەوەی ئەوان بە خێراتر فێر دەبن، زۆر زار پێویست ناکە زۆر دانیشین ئەو تەحلیلی ئیشەکانی بکەین. ABA شیکردنەوەی کارامەیەکەیە، سەبر سەبر کارامەیەکەی بچوک دەکەینەوە. بۆ نمونە مندارەکەم نازانی دەستی بشواتن، یەک جار بەخۆم لەبەر چاوی دەستی خۆم دەشۆم دەرمەڵەت و بشۆ، لەوانەیە فێر نەبیتن. چی دەکەی؟ ئەتۆ یەکەم جار بەس فێری بەس پێشانی دەدەی، دەرێ ئەوە بەلۆعەیە، ئەوەش مەخسەلێ، دەی هینی بەس پێشانی دەدەی، چەند جارێک تێنی پێشانی دەدەی، دوایە فێری دەکەی بەلۆعەکەی بکاتەوە. ئەوە چەند جارێک دەیبەی بەس بلۆی بەلاکی جارێ هەر فێر نابین دارێ نازانین دەست دەرگەی بکاتەوە وانەی ئۆتیزم و توڵتەکەیان هەیە ئەمن مندارێکم هەبوو چەند مانگ لەگەری خەریک بووین بەس لۆی دەستکی دەرگەمان لۆ بکاتەوە. ئەوە سەبر سەبر ئەو جارە کە فێر کە زانی ئەوە ئێرە کن مەخسەلەی دەشوشتەیە ئێرە بەلوعەیە ئەو ها دەتانی بیکاتەوە ئەو جا دوایە ئەتوو دەستی وی دەگری سابوونی لێ دەدەی و لۆی بیشۆی ئەوە چەند جارێک دێ ئەوها دەکا ئەوجا فێری دەکەی دوای ئەوە هەر ئاوەکەی بەجێ نەیلی بڕوا ئاوەکەش بگریتەوە جارێ ئەوها کارامەیەکان ورد دەکەینەوە لۆ ئەوەی بۆ منە مندارەکەی فێری contact ی چاوی کەم چەندین ڕاهێنانی وردی لەگەر دەکەم ئەوجا لۆی مندارەک فێری بکەم پێش ئەوەی بیبمە ناو منداری دیکە کارامەیی کۆمەڵایەتیەکەی کە فێری کەم لەگە چەند مندارە گەمەی بکاتن چەند چ دەکەم دەینم یەکەم جار میکانۆی دەدەمە دەستی دوو مندار دادەنم دەرمە تو بەس سۆرە تو بەس پەسگە توش بەس شین یەڵا ها سۆرەکەی بدە ئەو برادەرت بە ئەو داینێتن لەسەر میکانەوەکەی دیکە ئەو کە ها ئەوە بەو شێوازە چەند جارەکە دێم بۆ منە ڕاهێنانە چیتکەی پێ دەکەم بۆ منە لە فڕنی دای ڕای دەگرم لە نازان یان زۆر شت وردی دەکەم و سەبر تا دەگەمە ئاخری ئەوەی کەوا بتانیتن کە چووە کۆرانێ لەگە مندارەکانی دیکە کە لە مەکتەبە چی دەم زما کرد بتان لەگە منداری دیکە ئاسایی تۆپانێ بکاتن تێکەڵاوی پەیدا بکاتن نەک ئللا پشت بە ڕاهێنەرەکەی بەستیتن. ADHD مانای ئەوە نییە کە فێر نابی ئەو زۆر زۆر جیاوازە لەگەر بەڵام جاری وا هەیە ئۆتیزممان هەیە و ADHD هەیە ئەتو جارێ تەعاملی ئۆتیزمەکەی لەگە دەکەی نەک ئەوەی کە فرە جوڵەیەکەی کەم بکەیەوە. ئەوە نازانم تا چەند گەیشت وات بەرنامەی ABA دەتوانین لە زۆر شتی بەکاربینە بەڵام زیاتر لۆ ئەو مندارانە بی کە دواکەوتنی گەشەی مێشکیان هەیە چونکە ADHD دواکەوتنی گەشەی مێشکی نییە تەنیا یەک لە پرۆسە عەقلیەکان شڵەژاوی تێدایە. ئەلبەرت باندۆرا وەکی باست کرد فێربوونی کۆمەڵایەتی وەڵاهی منداری ئۆتیزم وەک ئەو نیشانانەی باسمان کرد ئەگەر ئەتوو بە ناڕاستەوخۆی سزای یەکە کردا ئەو فێر بی کەواتە باڕ ناکەم ئۆتیزمیش بیتن ئەو ڕەئی خۆمە چۆی ئەو مندارانەم دیتە هیچ تەنیا دەبی ئەتوو پاداشت و سزای ڕاستەوخۆی لەگەر بەکاربێنی لەوانەشە و جاگەر ڕەئی دیکە هەبیتن بەس وەکو ڕەئی خۆم کە لە ماوەی سێ ساران لەگەر منداری ئۆتیزم بووم ئەو ملاحەزەی زۆر مندارم کردیە و کە دیتیتم بە پاداشتی ناڕاستەوخۆ تەسیرێکی وای لەسەر نییە بۆچی گوتم جاری واشەیە هەر گوێشی پێنادا مەگەر مندارێکی ئۆتیزمی سادە ئەسپەرجەر ئەویش ئەویش زۆر وانە باشترین شت ئەوەیە پاداشت و سزای ڕاستەوخۆی لەگەر بکرێ. زۆر دەستەکان خۆش مامۆستا زۆر سپاس. سپاس بۆ مامۆستا. ئەگەر نەفەرێکی تر پرسیاری هەبیتن برادەرێک هاوڕێکی تر. پێدەچی کەس پرسیاری نییە. مراعاتی منیان کردیە. دەستی ئێوەش خۆش بی زۆر سپاس ئیشاڵا ئەگەر دەرفەت هەبوو سیمینارەکیش لەسەر بەرنامەکان بەڵام ئێستا بەڵێنتان پێ نادەم بەڕاستی ئۆتیزم بازاڕی کارە پێویستە ئەوانەی کە تەخەڕوز دەکەن ئەگەر حەزیان لێیە ئیش بکەن لەو بوارەی پێویستە خۆیان پەرە پێ بدەن بەو دوو ئەوەی کە لەم حازڕەی وەری دەگری یان هەر بەس بخوێندنەوە بەڕاستی ئەزمون پێویستە خول ببینی پێویستە ماوە خۆ بە خشکار بکەی لە سەنتەرەک پێویستە هەتا فێری بابەتەکەی دەبی و دوای لەبەر دەمت ئاسان دەبی و ئەو ترس و دڵەڕاوکێی لە کارکردن لەگەڵ منداڵی ئۆتیزمیش ئیشاڵا بەسەریدا زاڵ دەبی ئەو ڕاهێنەرە. ڕاستە بزەبت دووارە دەستەکانت خۆش بوو دکتۆرە بەڕاستی ئەزیەتمان دای بە هیوای ئەوەی سەرکەوتوو بی لە قۆناغەکانی داهاتوودا و لەم بوارەدا زیاتر خزمەت بە قوتابیانی دەروونزانی و بە کۆمەڵگە بگەێنی دووبارە دەستەکان خۆش بێ و مەمنونی تۆین ئێمە هیچمان نەما دەستی ئەوانش خۆش بێتن کە بەشدار بوون لە خێزانی سایکۆفێر لەگەرمان بەشدار بوون بە هیوای سوود بینین بۆ هەموو لایەک دووبارە دەستی هەموو لایەک خۆش بێتن دووبارە دەستی توش خۆش بێتن دکتۆرە لێرەش گەیشتینە کۆتایی وێبنارەکەی ئەم شەومان هەتا ئێمە و ئێوە و وێبنارێکی تر لە خواتان دەسپێرم خواتان لەگەڵ.